ئازارێکمان هەیە بۆ نمونە ئەڵێین با لە بابەتە دەرچین بچینە لای بابەتێکی تر. ئێمە لە ناو سکمانە چەندین ئەندامی تری تیایە بەڵام چۆن بیدۆزینەوە چۆن بزانین چییە؟ بۆ نمونە میساڵم وەڵای ئازارێک لای شانم هەیە و لای ڕاستم ئێشێ ئێ چییە نازانم. باشە تۆ چوزانی بەردی زراوت هەبێ هیچ ئەزانی لێی؟ جا خوای گەورە ئەو پزیشکە دڵسۆز و زیرەکانەی بۆ ناردوویم بۆ بزانم ئەچم بۆ لای پزیشکێک و پێم ئەڵێ کە چیتە بەسەر خۆ نا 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 ڕاستە پزیشکەکان بێگومانەوە ئەبێ دواجار هەر ئەوان بڕیارمان لێ بەن بەس گرنگە کە بزانین چ ئازاری کوێمان هەیە باشە یانی بۆی کە بزانی ئازاری زراو لە کوێ دروست دەبێ بە بەردی زراو بۆ دروست دەبێ خۆمان هەندێک شتێ پەیوەندی بە خۆمان هەیە کە ئەچم بە لای پزیشکێک ئەڵێم ئازارێک لە فڵانە شوێنمدا هەیە. وەبێ شوێنەکە بدۆزیتەوە کوێ بۆی بچی بۆ لای پزیشکێکی پسپۆڕی ئەو بوارە وەنیە؟ ئەی چاو داخەین و بچین بە لای پزیشکێک و بڵێین کاکە شوێنێک مێژە تۆ بیدۆزەرەوە؟ ئەی خۆ بێ ئاسانکاریە بکەین ئەو ڕێگایە بەردەوام هەیە لەبەرئەوە بەرنامەی ڕۆژێکی نە بۆ ئەمە دروست بووین خۆشەویستان ئێمە تۆزێ ڕێگاکان کورت کەینەوە و ئاسانکاری بکەین و بۆ پزیشکە بەڕێزەکانیش بۆی چارەسەرەکان چونکە هەمیشە وتراوە ئەگەر زوو دەستنیشان کردن ڕۆڵی ئەبێت لە زوو چارەسەرکردنیش لەبەر ئەمڕۆ باسی بەردی زراوەکەی. ڕاستە بێگومان گرنگە ئاری هەریەک لە ئێمە زانیاریمان هەبێت لەسەر هەموو ئەندامەکانی جەستەمان بۆیە با بزانین وەکو تۆ وتت هۆکارەکانی دروستبوونی بەردی زراو لە ئێمە بۆچی ئەگەڕێتەوە نیشانەکانی چیە ئایا هیچ نیشانەیەک هەیە کە زۆر سەرەتایی بوو ئێمە درک بەوە بکەین کە ئەمە بەردی زراوە یاخود نیشانەی نیە ڕەنگە نەخۆش زۆر کات بۆ گرفتێکی تر بچێت بەڵام ئیتر دواجار پزیشک دیاری کا کە بڵێت تۆ بەردی زراوت هەیە نیشانەکان چین خۆپاراستنەکان چین چارەسەرەکان چین بۆی کە بە وردی وەڵامی ئەم پرسیارانە وەرگرین ئەمڕۆ پزیشکێکی زۆر بەڕێز لامان ئامادەیە دکتۆر دیاری نیهاد کە بەڕێزیان پسپۆڕی نەشتەرگەری گشتین وەڵامی سەرجەم ئەم پرسیارانەمان فەرموو دکتۆر گیان. فەرموو دکتۆر. دکتۆر گیان بەخێر بێی. باش دکتۆر گیان. حاڵت چۆنە؟ خێر بێی سەرچاو. زۆر زۆر بەخێر بێی دکتۆر سەرچاوم باشی زۆر بەخێر هاتی. بەخێر بێی دکتۆر. ماشاءاللە هەر گەنجەوی تۆ بێ چاوێنی. یاخوا بەخێر بێی دکتۆر دەمێکە دیار خێر بێی دکتۆر گیان. یاخوا بەخێر بێی سەرچاو. دکتۆر بەر لەوەی کە باس لە بەردی زراو بکەین با سەرەتا لە زراو خۆیەوە دەست پێ بکەین. زراو ئەکەوێتە کوێ و ئەرک و فرمانی زراو چیە لە جەستەی ئێمە؟ بەڵێ پێشەکی بەیانی ئێوە و بەیانی بینەرانیشتان باش. زراو بریتیە لە تورەکەیەک با بڵێین لە بەشی ژێرەوەی جگەردایە کە هەڵەسێ بە کۆکردنەوەی مادەیەکی زەرد هەیە کە پێی وترێ bile لە جگەرەوە دەرەیرێ هەڵەسێ بە دەردانی ئەو کۆکردنەوەی ئەو مادەیە کە ئەچێتە ناو تورەکەی زراوە کۆی ئەکاتەوە دوای ئەوە خەستی ئەکاتەوە با بڵێین چەند جارێک خەستی ئەکاتەوە لە کاتی خواردنی چەوریە ئەو مادە زەردە ئەڕژێت بەسەر خۆراکا، چەوری و بەشەکانی تریش بەس بە تایبەتی چەوری کە ئەیڕژێ بەسەر خۆراکا و بێتە یارمەتی هەزم کردنی با بڵێین هەرس کردنی خواردن ئەیا لە لەشی مرۆڤا و لەناو ڕیخۆڵەکانیا. ئەمە بە گشتی فەرمانی زراوە کە پێی هەڵەسێت لە لەشی مرۆڤا. ئەندامێکی گرنگە دکتۆر؟ بێگومان ئەندامێکی گرنگە ئەگەر بێت و تۆشی کێشە نەبێت. ئەی ئەگەر توشی کێشە بوو هەیە دەری هێنێ. بەڵێ ئەگەر توشی بەڵێ بێگومان قسەکەی جەنابتە زۆر جار هەیە کە ئەڵێ زراویشی نیە ئیتر ئەگەر بشنەسێ زراوی ناتەقێ زۆر جار هەیە قسە ئەکەن بەڵێ. ئەوە ڕاستە دکتۆر لە ڕووی زانستیەوە؟ نەخێر ئەوە شتە لە ڕووی زانستیەوە شتی وا نیە نەخێر بەڵام زراو با بڵێن ئۆرگانێکی گرنگە لە لەشی مرۆڤ بەس ئۆرگانێکی زۆر سەرەکی نییە بۆ نمونە کە زراو بەر دروست ئەکات تۆ دەری ئەهێنیت تەواو لای ئەبەی بەڵام گورچیلە گەر بەر دروست کا ناتوانی دەری بێنی چونکە ئۆرگانێکی زۆر سەرەکی و زۆر حەیەویە لە لەشی مرۆڤ یانی ئینسان بەبێ گورچیلە ناژی بەس بەبێ زراو ئەتوانی بژیت یانی لەشی مرۆڤ کۆپەکا لەگەڵ ئەو وەزعی تازەی کە تیایا ئەکەوێت لەبەرئەوە ئەتوانین بڵێین ئۆرگانێکی گرنگە بەڵام زۆر زۆر سەرەکی نیە لە لەشی مرۆڤ. باش دکتۆر ئێمە بەس باسی بەردی زراوەکەین هەر بەڕاستی زراو بەس توشی بەرد ئەبێ یان نەخۆشی تریشی توش ئەبێ؟ بێگومان توشی هەموو نەخۆشیەکانی کە ئەبێت یانی جاری وایە گری تیا دروست ئەبێت جاری وایە زراو هیچیشی تیا نیە بەس ئیش ناکا خۆی ئەمەش ئەمەش مەسەلەن چەند تێستێک هەیە یەکێ لەو گرفتانەی کە ئێمە پێوەی ئەناڵێنین تێست هەیە لێرە نیە لەم وڵاتەیا سەرەکی نەخۆشەکە هیچ موشکیلەیەکی نیە پێی ئەڵێن بڕۆ قۆڵۆنتە ئەم ئەم شتە زۆر باوە لای ئێمە کە ئەڵێن بڕۆ تەیوجی کۆڵۆنتە کە خەڵک پێی ئەڵێ کۆڵۆن تەیوجی کۆڵۆن بەس شەرت نیە وابێ لەوانەیە زراو ئیش نەکا بە باشی کە بە باشی ئیشی نەکرد کرداری هەرس کردن باش ناکا ئێمەش تەشخیسەکەمان ئەڵێین بڕۆ ئەوە تۆ تەهیوجی کۆڵۆنتە ئیتر ئەمە بە زۆر لەسەر زۆر کەسا هینی ئەکەین بەڵام ئەوە ڕاست نییە لەگەڵ ئەوەشا لەوانەیە وەکو هەموو ئۆرگانێکی تر تووشی شێرپەنجە بێ کە بەداخەوە یەکێکە لە شێرپەنجە هەرە خراپەکان لە لەشی مرۆڤە ئەو کەسانەی کە تووشی شێرپەنجەی زراو ئەبن. زۆر باشە دکتۆر. پێمان بڵێ زراو ئەکەوێتە کوێوە چونکە ڕەنگە ئێمە هەر ئازارێک لەم شوێنانەمان بێ ئەڵێین ئەوە ڕەنگە زراومان بێت کێشەی تیا بێ ئەکەوێتە کوێوە زراو؟ زراو ئەکەوێتە بەشی سەرەوەی لای ڕاستی سک با بڵێین لە ژێر جگەرایە بزەبت بەشی سەرەوە لای ڕاستی سک و هەر ئازارێک لە لەشی لە ناو سکی مرۆڤا هەبێ پێ ئەچێ زراو بێ یانی تۆ لای چەپیشی بێشێ ئەچێ زراو بێ تەنها لە حاڵەتێکا نەبێ کە زراو هەو ئەکا با بڵێین توشی ئیلتیهاب ئەبێ ئەو کاتە بەشی لای ڕاستی سەرەوە یان بەشی مەعیدە ئەیەشێ بەڵام کە تۆ زراو ئەگەر بێت و مەشاکیلی بۆ دروست بێ و بەدهەرسی دروست کا لەوانەیە هەموو ناوسکە بێشێ یان بەشێکی ترێ بێشێ لەبەرئەوە شەرت نییە ئیلا بەشی سەرەوەی لای سک بێشێ تۆ بۆ ئەوەی بڵێی ئەمە زراوە زراو ئەشێ مەسەلەن شوێنەکانی تری سکیش بێشێ. باشە کاکە دکتۆر ئێستا بۆمان باس کە با بزانین چی ئەبێتە هۆکارێک بۆ ئەوەی کە ئەم زراوە بەرد دروست کا؟ بەڵێ تەبعەن بەردی زراو وەکو جەنابیشتان باستان کرد بابەتێکی زۆر گرنگە لەبەرئەوەی زۆرترین نەشتەرگەری سارد لە هەموو جیهانا کە ئەکرێ بۆ بەردی زراوە و لابردنی زراوە. 48% ی ئەمریکیەکان خەڵکی ئەمریکا بەردی زراویان هەیە یانی تەسەور کە نیوەی خەڵکی ئەمریکا بەردی زراوی هەیە بەشێکی زۆر لە جیهانا ئەتوانین بڵێین بەردی زراویان هەیە زۆرە یانی نیسبەتەکە کەم نییە. بەڵام ئایا هۆکارەکان چین کە ئەبێتە هۆی دروستبوونی بەردی زراو؟ یانی گرنگترین یەکێک لە هۆکارە گرنگەکان ئەوەیە کە family history پێ ئەڵێن بڵێن لە عایلەکەیە لە عایلەکەیە سەیرەکەی دایک و باوک یا خوشک و برا هەیبێ ئەوانی کەش تووشە یانی بۆ ماوەیشە دکتۆر؟ بۆ ماوەیی بەشێکی گرنگە لەوە لە خانمانا زیاترە وەک لە پیاوان ئەوەش پەیوەندی بە چیەوە هەیە دکتۆر؟ پەیوەندی بە حەملەوە هەیە ئەو کە ئافرەت کە حامیلە بێت تووشی ئەوە زیاترە بێ ئەو دەرمانانەی کە لە کاتی دووگیانیا بەکارێنی ئەو خانمانەی کە کە حەبی مەنع بەکارێن حەبی مەنع یەکێکە لە سەبەبەکان خانمان زیاتر تووشی نەقسی مەگنیسیۆم یا کالیسیۆم یا folic acid دەبن ها دایمە خانمان لە کاتی حامیلە پێ ئەڵێ وەڵا folic acid ی بەرێ ئەو کەسانەی کە تووشی نەقسی folic acid دەبن ئیحتیمالی تووشبوونیان بە بەردی زراو زیاترە لەوانەیە تووش ببێت و یەکێکی تر لە خاڵەکان ئەوانەی کە شەکرەیان هەیە ئەوانەی کە قەڵەون ئەوانەی کە زۆر قەڵەون لەگەڵیشیا ئێمە دایم باس لەوە کەن خێرا دابەزینی کێش یانی خێرا دابەزینی کێش ئەو کەسانی کە خێرا لەشیان دابەزێت چ جا بەهۆی ڕێجیمێکی قاسیەوە بێت چ جا بەهۆی نەشتەرگەری قەڵەوە بێت کە زۆر جار ئێمە بۆیان ئەنجامێن ئەمانە ئیحتیمالی تووشبوونیان بە بەردی زراو زیاترە. یانی ئیحتیمال ببورە ئیحتیمال هەیە کەسێک بەهۆی ڕێجیمێکی کەوەی کە خۆت ئەڵێیت زۆر توونەوە کێشی لەشی بە خێرایی دابەزێ پەیوەندی بە ڕێجیمەکەوە نەبێ پەیوەندی بە بەردی زراوەوە هەبێ؟ نەخێر نەخێر نا نا بەعەکسەوە ئەگەر بێت و خێ لەشی کێشی لەشی خێرا دابەزێ ئەو کاتە ئەبێتە هۆی دروست بوونی بەردی زراوە. ئەها ئەگەر خێرا دابەزێ بەردی زراوەکە بەردی زراوە دروست ئەکا بەڵێ باشە بەڵێ. دکتۆر ئەو کەسانەی کە نەخۆشی جگەریان هەیە ئەمە چ پەیوەندیەکی هەیە بە دروست بوونی بەردی زراوە؟ بەڵێ ئەو کەسانەی تێکچوونی تێکچوونی هۆرمۆناتی جگەر خۆی هۆرمۆناتی جگەر و ئەوانەی کە لە جگەرا تێکەچێت مادەی bile ی تیایە ئەمە خۆی لە خۆیا وا ئەکا کە ئەم کەسە با بڵێین هەموو سیستەمی لەشی تێک بچێت چونکە 80% ئەو بەردانەی کە لە ناو زراوە دروست ئەبێ بەردی کۆلیسترۆڵە مادەی کۆلیس چەوری کۆلیسترۆڵە کە دروستی ئەکا باقیەکەی عیلاقەی بە bile salt و با بڵێین خوێی bile و ئەوانی کەوە هەیە bile acid ەوە هەیە با هەر لەبەرئەوەشە مەسەلەن کە سەیرەکی ئەو کەسانەی کە وەزایفی جگەریان یا جگەریان تێگەچێ ئیحتیمالی توشبوونیان بە بەردی زراویش هەیە ئەو زۆر باشە دکتۆر بابەتێکم خوێنەوە ئەڵێ لە سای هەشتای ئەو کەسانەی کە بەردی زراویان هەیە هیچ نیشانەیەکیان نییە ڕەنگە بۆ نەخۆشیەکی تر بچن بۆ لای پزیشک بەڵام دواجار دەرکەوێت کە ئەم کەسە بەردی زراوێتی وایە بەم شێوازەیە؟ بێگومان بیزەبت ڕێیەکان هەمووی بێنەوە سەر بانە. ئەو percent ەی کە جەنابت وتت بیزەبت وایە 80% ئەو کەسانەی کە بەردی زراویان هەیە هیچ نیشانەیەکیان نییە و زوربەی کاتیش ئەگەر نیشانەیان نەبێ بەو شەرتەی نیشانەیان نەبێ پێویست بە هیچ چارەسەرێک ناکات. مادام نیشانە نییە دکتۆر گرنگ نییە مرۆڤ شەش مانگ جارێ چێکێکی زراو بکا؟ ئەتوانی چێکی زراو بکەی بەڵام بە شەرتێ تۆ ئەگەر نیشانەت هەبێت ئەگەر نیشانەو نەبێت وا چووی گریمان وتیان بەردی زراو هەیە ئێ هەر هەر عەینەن شتە تەحسیل حاسڵە و هیچی بۆ ناکەی. هەر وازی لێ یەنیتەوە جارێکی کەش ئەگەر نیشانەت نەبێت بەڵام ئەگەر هاتوو نیشانەکانی بۆ دروست کردی چ جا هەر نیشانەیە بێ یەکێک لەوانە کە وەکو باسمان کرد کرداری بەدهەرسیە کرداری بەدهەرسیەکە شتێکی ئاسان نیە مەسەن کێ کێت ئێمە پێڵێن وەڵا بڕۆ هیچ نیە تەهیوجی قۆڵۆنە ئەم قسەیە بەس بەدەم خۆشە یعنی ئینسانێک سەیری کە بوو معاناتی هەبێ بەدەستیەوە هەر دەقە نادەقێ سکی یەشێ و ئازاری هەیە و دڵی تێکەڵیە و سی ئاوسێ و ئەها توشی قەبزی ئەبێ و ئەمانە هەمووی نیشانەکانی بەدهەرسین کە لەوانەیە بەهۆی بەردی زراوەوە دروست بێ. دکتۆر لە چ ڕێگایەکەوە دەستنیشانەکە کە کەسەکە توشی بەردی زراو بووە بۆ نموونە لە ڕێگای پشکنینی خوێنەوەیە سۆنەرەوەیە لە چ پشکنینێکا دەرەکەوێت؟ بەڵێ یانی خۆی بێگومان وەکو golden standard باشترین شت بۆ تەشخیسکردنی بەردی زراو سۆنەرە. سۆنەرەکە ئەینێریتە لای پزیشکی پسپۆری تیشک و سۆنار ئەو کاتە بۆ یەکە یەکسەر بۆمان تەحدید دەکا کە بەردی تیایە و تەنانەت پێت دەڵێ کە بەردەکان زۆرن یا کەمن دانەیەکە یا چەند بەردێکە هەمووی پێمان ئەوە با پرسیارێکی لێ بکەین دکتۆر ڕەنگە کێشەی زۆرینەمان بێ بەرد زۆر جار ئەڵێن. زراوەکە بەردیشی تیایە دکتۆر پێڵێ کێشەت نیە. ئەتوانی بۆ خۆ هەر دەریشی نەکەیت و بڕۆی لەگەڵ. ئەوە ئەوەیە کاڵێ نیشانەی نیە. کەی ئەم بەردانە زۆر بوو بوو بە گەڵابەیەک ڕژا و ئەبێت زراوەکە دەرکەی. ڕاستەکەی خۆی کاڵێ گەر بێت و بەردەکە نیشانە دروست نەکات ئەتوانی وازی لێ بێنیت بەڵام مەسەلەن ئیتر چەند بۆچوونێکیش هەیە لەسەرەوە مەسەلەن بحوس هەیە لەسەر ئەوانەی کە ئەو کەسانەی کە بەردی زۆریان هەیە و بەردی بچووکن بە تایبەتی ئەگەر نیشانەشیان نەبێ باشتر وایە لای بەری بۆ؟ لەبەر ئەوەی ئەم بەردە بچووکانە لەبەرەوەی عەدەدیان زۆرە لە کاتی گرژبوونی زراوە و ناردنی ئەو ماددە زەردە ئیحتیمالی هەیە دابەزنە کەناڵی جگەرەوە کە دابەزینە کەناڵی جگەرەوە ئیحتیمال هەیە تووشی ئیلتیهابی پەنکریاسیان بکا ئینجا پەنکریاس بە ئینگلیزیەکەی ئەوترێ the most unforgivable organ in the body یانی ئۆرگانێکە زۆر نەحسە هیچ لێخۆشبوونێکی نییە بە چارەکە سەعاتێ تووشی ئیلتیهاب ئەبێ بە سێ ساڵ جاری وایە نەخۆشەکە چاک نابێتەوە یانی موشکیلەکەی لەوێیە لەبەرئەوە زۆر جار هەیە کە بەردەکان بچووک بێت و زۆر بن بە نەخۆشەکە ئەڵێن باشتر وایە تۆ ئەمە لاببەی بەڵام ئەگەر هاتوو جار وایە بەردێکی تیایە بەردەکە مەسەلەن سانتیمێکە سانتیم و ئەمە بڕوا ناکەم بە کەناڵی زراوە ناتوانێت دەربچێت و بچێتە ناوەوە اللهم ئەگەر بێت و حەجمەکەی بگاتە دوو سانتیم و زیاد چونکە کە هاتوو بەردەکە لەسەروو دوو سانتیم و زیاوە بوو دوو سانتیم بۆ سێ سانتیم ئەو کاتە ئەگەری تووشبوون بە شێرپەنجەی زراو زیا ئەکا ئەو کاتە ئەگەر بێ نیشانەش بێت ئەبێ لای بەری چونکە وەکو باسمان کرد لە بیدایەتەوە شێرپەنجەی زراو یەکێکە لە شێرپەنجە هەرە خراپ و خەتەرەکان لەبەرئەوە تۆ ناچی موجازەفەی ئەوە بکەی بەهۆی بەردێکی گەورەوە کە ئیحتیمالە ئەم کەسە نیسبەتی تووشبوون بە سەڕەتانی زراو زیا بکا بۆی لا نەبێ ئەڵی لای بەری باشترە لەو کاتەیا. باشە کەواتە باسی ئەوەت کرد وتت لاچە لە ڕێی دابەزێتە کەناڵی پەنکریاسەوە. کەناڵی جگەرەوە بەڵێ. جگەرەوە. بەڵێ. بۆ ئەو کەسانەی کە نەخۆشیەکی درێژخایەنیان هەیە بۆ ئەوانیش بە هەمان شێوازە یانی کاریگەریەکە بۆ کەسێکی ساغ لەگەڵ کەسێک کە نەخۆشی شەکرەی هەیە زەختی هەیە نەخۆشیەکی تری هەیە چۆن چۆن نیە. بەڵێ قسەکەی جەنابتە ئەوەشیان هەر هەر debate هەیە لەسەری لەم ساڵانەی ئەخیرا تەبعەن باس لەوە کرا ئێمە پێشووتر باس لەوەمان ئەکرد ئەو کەسانەی کە نەخۆشی درێژخایەنیان هەیە وەکو شەکرە ئەگەر بێت و بەردی زراویشیان هەبێ و نیشانەی نەبێ ئەبێ لای بەریت ئەو زینە لەبەرەوەی عادەتەن ئەوانەی شەکرەیان هەیە مەناعەی جسمیان کەمە زۆر نیە لەبەرئەوە باش نیە بمێنێتەوە گەر خوا نەخواستە توشی التهابی زراو بن یان وەکو جەنابت باست کرد بەردەکە بخزێتە ناو کەناڵی جگەرەوە و توشی التهابی پەنکریاس بێت لەوانەیە بۆ ژیانیان مەترسیدار بێ بەڵام ئێستاش هەر باس لەوە ئەکا ئەڵێ ئەگەر هاتوو ئەوانیش نیشانەیان نەبوو ئەتوانی وازی لێ بێنیت هەتا توشی نیشانەیان ئەکات. زۆر باشە دکتۆر ئەگەڕێمەوە سەر هۆکارەکان یەکێک لە هاوکارەکانمان پرسیاری ئەوە ئەکەن ئەڵێن زیادبوونی ڕێژەی کۆڵسترۆل لە خوێنا ئەبێتە هۆکارێک بۆ دروست بوونی بەردی زراو؟ خۆی بەرزبوونەوەی چەوری لانە خان لە خوێنا هیچ باش نییە بۆ هەموو شتێک خراپە یانی من دایمەن باس لەوە ئەکەم بەعزە شتێک هەیە کە گەر بێت و وەکو وەکو عیلم باس لەوە ناکا باس لەوە ئەکات عەفوو کە بەرزبوونەوەی چەوری بۆ هەموو نەخۆشیەک زەرەری هەیە بێگومان یەکێک لە لە سەبەبەکانی کە باسمان کرد کە بەردی زراو زیا ئەکا قەڵەویە کە باسمان کرد ئەو کەسانەی کە قەڵەون بەهۆی ئەوەی چەوری لە لەشیانا زۆرە و وەکو باسیشمان کرد 80% پێکهاتەی بەردی زراو بریتیە لە کۆلیسترۆڵ واتە بەرزبوونەوەی چەوری لە لەشا بێگومان تەئسیری هەیە بۆ دروستبوونی زۆر باشە دکتۆر ئینجا با ئێستا بە وردی باس لە نیشانەکانی بکەین لە کەسێکە ئەگەر بێت و نیشانە دەرکەوێ وتمان 80% هەندێک کەس هەیە نیشانەی تیا نیە ئەی ئەو 20% کە نیشانەیان تیا دەرەکەوێت چین نیشانەکان؟ ئەمانە زۆر گرنگە مەسەلەن نەخۆش بە وردی وەری بگرێ ئایا مەسەلەن نیشانەکانی چیە؟ پێشەکی باس لەوە ئەکەین ئەو کەسانەی کە تووشی حاڵەتێک ئەبن بەردێک تووشی هەوکردن نابن بەس تەنها بەردەکە ئەچێتە سەر کەناڵی زراو ئەیگرێت و پاش ماوەیە بەریەیە ئەم کەسانە تووشی ئازارێکی وەکو با بڵێین تەقەڵوساتێکی زۆر بە قوەت ئەبن لە بەشی لای ڕاستی سەرەوەیانە لای ڕاستەوەی سەرەوەی سک سەعاتێ بۆ پێنج سەعات دەخایەنێت لە پێنج سەعات زیاتر ناخایەنێت دوایی چاک ئەبنەوە ئەمە لی ئەیاتەوە زوو زوو لەگەڵ ئەوەشا وەکو باسمان کرد تووشی کرداری بەدهەرسی ئەبێ بۆ نموونە دڵتێکەڵهاتنی ئەبێ، سکی هەڵە ئاوسێ، غازاتی ئەبێت، تووشی قەبزی ئەبێت، یانی هەستەکا هەست بە نامورتاحی ئەکا لە ناو لەشیا. ئەمە ئەگەر بێت و تووشی هەوکردن نەبێ. ئەی هەنێ جار زراویش وەکو هەموو بەشێکی تر لە جیسمی ئینسانا تووشی هەوکردن ئەبێ، با تووشی ئیلتیهاب ئەبێ. ئەگەر تووشی ئیلتیهاب بوو ئەمەیان جیایە. سەیرەکی ئازارێکی زۆر بە قوەتی بۆ دروست ئەبێ لە بەشی مەعیدەی یا بەشی لای ڕاستی سەرەوەی سک. ئەم ئازارە ناڕوات لە پێنج سەعاتا لە سەروو شەش سەعاتەوە بەردەوام ئەبێت. ئەبێ نەخۆشەکە بەری بۆ نەخۆشخانە و لەوێ پشکنینی بۆ کەن تووشی دڵتێکەڵاتن ئەبێ تووشی ڕشانەوە ئەبێ هەنێ جار تای بەرزەبێتەوە و ئەگەر بێت و ئەم بەردە خزایە ناو کەناڵی جگەرەوە سەرەکی تووشی زەردوویش ئەبێ یانی سەرەکی ناوچاویشی زەرد ئەبێ و ئەگەر بێت و بە خێرایی چارەسەر نەکرێ لەوانەیە بچێتە. حاڵەتێکی خراپەوە تووشی ئیلتیهابی خوێنیش بێت و لەوانەیە کەسەکەش یانی مەترسی هەبێت بۆ سەر ژیانی کەسەکەش ئەگەر بێت و زوو چارەسەر نەکرێت. باش. زۆر کات بیستومە ئەو کەسانەی کە بەردی زراویان هەبووە ئەڵێ بەهۆی ئەوەی کە بەهۆی بەردەکەوە بۆ ڕێژەی خڕۆکە سپیەکانیش لە خوێنیانا زۆر زیای کردوە بەردی زراو بێتە هۆکاری ئەوە دکتۆر؟ بێگومان کە وەکو باسمان کرد ئەگەر بێت و ئیلتیهاب یا هەوکردنی زراو زیا بکا ئەو کاتە ئیلتیها هەموو ئیلتیهابێ لە خوێنیشا بەرز دەبێتەوە مەسەلەن CRP بەرز دەبێتەوە خڕۆکە سپیەکانیش بەرز دەبنەوە لەوانەیە جارێ بگەنە 15,000 لەوانەیە بڕۆنە 20 هەزاریش هەنێ جار. دکتۆر با باسێکی خواردن کەین چی بخۆین بۆی بەردی زراو دروست نەبێ یان دروست بۆ و بەڵێ. تازە دەستمان لە هەمانەکە دەرچووە و تازە بەڵێ خواردنی تر هەیە؟ خۆ پاراستنەکە باشترە. خۆ پاراستنەکە خۆ پاراستنەکە زۆر باشترە یانی مەسەلەن یەکێک لەوانە دوور بی لە قەبزیەوە ئەمە زۆر زۆر مهمە کەواتە خواردنی fibers سەوزەوات ئەو شتانەی ئەوانەی کە ڕیشاڵیان تیایە زۆر زۆر باشە بیخۆی دوورت دەخا لە قەبزی دوور دەخا لە هینەوە کەمکردنەوەی چەوری کەمکردنەوەی خواردنی چەوری لەگەڵ شەکرەمەنیەکانە شەکر ئەڵێ تا ئەو کەسانەی کە شەکر زۆر ئەخۆن و ئەو کەسانەی کە چەوری زۆر ئەخۆن ئیحتیمالی تووشبوونیان بە بەردی زراو زیاترە ئەو کەسانەی کە ڕیشاڵەکان ئەخۆن و لەگەڵ میوەهات و ئەو سەوزەکان کە ڤیتامینیان تیایە وەکو باسمان کرد folate و مەگنیسیۆم و ئەمانەش ئەگەر نزم بێتەوە بێتە هۆی بەردی زراو لەگەڵ کردنی زۆر گرنگە لەگەڵ کردنی وەرزشە باسی لەوە ئەکات مەسەلەن وەرزش ئەگەر وەرزش بە شێوەیەکی ڕێک و پێک و regular بیکەیت زۆر پارێزگاریت لێ ئەکات لە توشبوون بە بەردی زراوە بەڕاستی ئەی ئەگەر هاتوو توش بووین چی بکەین ئەگەر هاتوو توش بووین یەکەم شت ئێمە بە نەخۆشەکانی ئەڵێین بۆی توشی ماکەکان و نیشانەکانی زراو نەبیت باش بەردی زراو نەبی باشتر وایە دوور بیت لە خواردنی چەوری چونکە بەشێکی گرنگ لە لە ئیشی زراو ئەوەیە کە ئەو مادەیە ئەڕژێنێ بەسەر خواردنە چەورییەکانا بۆ هەرس کردنی جا بۆ ئەوەی تووشی بەتەرسی نەبیت و دوور کەویتەوە لە خواردنی سورەوەکراو و خواردنی چەوری و ئەمانە. زۆر باشە ئەرێ دکتۆر ئەو کەسانەی کە زراویان دەرەکەن نازانم هەنێ کەس قەڵەوە بێ نە کەس زەعیفە بێ خۆی کامیانە بۆ نمونە ئەگەر زراو لە جەستەیان نەمێنێ قەڵەوتەکە یان زەعیف ئەو دەکات بۆچونە دواتر. زۆر باوە. ئەو پرسیارە زۆر زۆر باوە تەبعەن زۆر زۆر باوە زۆر ئەکرێ نەخۆشەکان ئەڵێ زوربەی کەس لەوە ئەترسێ ئەڵێ من زراو بۆیە لانابەم قەڵەو ئەبم تەبعەن وەکو لەلایەنی عیلمیەوە ئەسڵ و ئەساسی نیە بەس لێکدانەوەکەی بەم شێوەیەیە ئەو کەسانەی کە بەردی زراویان هەیە کرداری بەدهەرسیان هەیە خۆیان لە خۆیانە کە خواردنێک ئەخۆن توشی ئازار و یانی بێتاقەتی ئەبن لەبەرئەوە ناوێرن خواردن بخۆن. بە لابردنی زراوەکە ئەم معاناتەیان نامێنێت لەبەرئەوە لەوانەیە زۆر بخۆن ئەمەیە سەبەبی قەڵەویەکە گینا خۆی لە خۆیا بەردی زراوەکە زراوەکە کە لایبەی نابێت هۆی قەڵەوی بە هیچ شێوەیەک بەڵام ئەگەر بێت و کەسەکە پارێزگاری بکات لە شێوەی خواردن و لە شێوەی ستایلی ژیانی خۆی بەڵام کە تۆ نیشانەکانێ نەماو بە هەوسی خۆ توانی خواردن بخۆیت و دەست لە خۆ بەرا تەبعەن قەڵەو. باشە خۆی زرا تاکاندامەکە ئەبێ باشی پێش و پاشیشی بکەی کە دەرێ ئەگەر کەسێک دەری هێنابوو. ئەبێ ئەو کاتە چۆن مامەڵە بکا؟ ئەو خواردنانەی کە پێشتر باست کرد زراو ئەپارێزێ دەست بکاتەوە بە خواردنی ئەو خواردنانە یان نا؟ بێگومان قسەکەی جەنابتە ئێمە من دایمەن بەم شێوەی لێکیەمەوە باس بۆ نەخۆشەکەم ئەڵێم جگەر کە تۆ زراو لا ئەبەی تێناگا لەم مەسەلەیە تێنەگەیشتوە کە زراو نەماوە تا ماوەیەکی پێ ئەچێ لەبەرئەوە عادەتەن بەپێی ئەو research انەی ئێمامانە تا مانگی یەکەم باشتر وایە لە چەوری دوور کەوێتەوە چونکە لەوانەیە توشی سکچوون ببێت و خواردنێکی چەوری ئەخوا پێی هەزم ناکرێت و بەس دوای ئەوە جگەر خۆی ڕایە لەسەر ئەم مەسەلەی خۆی مادەکە ئەڕژێنێ بەسەر خواردە خۆراکەکەیا لە دوای مانگێکەوە ئیتر ئەگەڕێتەوە سەر خواردنی تەبیعی خۆی و بەبێ هیچ کێشەیەک یانی پێویست ناکا هیچ پارێزێ بکا لە خواردنەکان لە دوای ئەو مانگە. باشە دکتۆر ئەگەر کەسێک ئەم بەردی زراوەی هەبێ و پێویستی بە نەشتەرگەری بێت بەڵام حەز نەکا زراوی بۆ لاببرێت وەکو ئەندامەکانی تر بۆ نمونە وەکو گورچیلە ئەتوانێت هەر ئەو بەردە بچوێنرێتەوە لە ڕێگای لەیزەر و ئەم بابەتانەوە شتی وابێت؟ ستاندەرد لانەخان لە جیهانا نەشتەرگەریە کە بەردی زراو دروست ئەکەیت لە ستاندەرد لە جیهانا ئەوەیە نەشتەرگەری بۆ بکرێ ئێستا خۆشبەختانە لە ڕێگەی چەند کونێکەوە ئەکرێ پێویست بە هەڵدڕین ناکا و لائەبرێت و تەواو بەس بێگومان وەکو جەنابت وتت ئێمە نەک ئەو کەسانەی کە نایانەوێ ئەو کەسانەی کە بۆ نەشتەرگەری باش نین بە تایبەتی مەسەلەن سەرێکی دڵیان زۆر خراپە خۆی بەردی زراو لە دوای تەمەنی 40 ساڵیەوە ئیحتیمالی دروست بوونی زۆرە لە دوای 40 ساڵیەوە عەرزیەکە مەسەلەن نەخۆشێک بۆیان تەمەنی 70 ساڵە دڵی زۆر خراپە تۆ تەسەورەکی ئەمە بەنجی بەیتێ یەکسەر نەخۆشەکە بمرێ چی ئەکەن ڕێگەی کە هەیە بۆ ئەوە یەکێک لەوانە شکاندنی بەردەکە وەکو باس باسمان کرد لە گورچیلەیا جەنابت باس کرد lithotripsy پێ وترێ ڕێگەیەکی تازەیە ئەچێتە ژوورەوە بەردەکە ئەشکێنێت و محاولە ئەکا هەمووی دەربێنێتە دەرەوە چونکە مشکیلەکە ئەوەیە تۆ بەرد لە گورچیلەیا ئەیشکێنی وازی لێنی بچێتە حالوبەوە خۆی ئەچێتە ناو میزەڵانە و دوای یەتە دەرەوە بەس لێرەیا موشکیلەکەمان ئەوەیە کە بەردەکە شکان ئەچێتە کەناڵی جگەرەوە یانی نابێ بیەڵی بچێتە کەناڵی جگەر و لەویا ساف بێت چونکە توشی التهابی پەنکریاسی ئەکا توشی زەردوویی ئەکا یانی ماکەکانی lithotripsy ش خۆی کەم نییە شکاندنی بەردەکان یانی ئەبێ بەردەکانیش دەربێنی لەگەڵیا بۆی لە کەناڵی جگەرا نەمێنەوە و توشی ماکەکانی تری نەکا لەبەرئەوە سەرێکی مزاعەفاتی زۆرە ئەم ڕێگەیە. یەکێ لە ڕێگەکانی تر حەب هەیە بەڕاستی بەکاری ئەهێنرێ من خۆم بۆ ئەو نەخۆشانی کە بەکارێنم کە نەشتەرگەری قەڵەویان بۆ کەین دوای کە یەتەوە بۆ لامان بەردەکانیان دروست کردوە عادەتەن ئەو بەردانەی دوای نەشتەرگەری قەڵەوی دروستە بن بەردی نەرمە لەبەرئەوە حەبێکەی پێوترێ ursodeoxycholate ئەیاننەینێ زۆر جار بەردەکە ئەتوێنێتەوە بەڵام ئەو کەسانەی کە نەشتەرگەریان نەکردوە ئەمانە خۆیان بەرد دروستەکەن بەردەکانیان ڕەقە تۆزێ زەحمەتە بەو عیلاجە بڕوا بەس ئەوەی کە وەکو جەنابت باست کرد ئەگەر نەیەوێت نەشتەرگەرەکە بکا ئێمە ئەیاننەینێ و حەبەیانەینێ. دکتۆر زراو وەکو گورچیلە فێرەبێ سا قسەیەک هەیە لەناو هاوڵاتیانا باوەڵە گورچیلە کە یەک جار بەردی دروست کرد ئیتر فێرەبێ بەردەوام بەرد دروست ئەکا زراویش وایە؟ زراو ڕێگەی یانی ڕێگەی ئەوەی پێ نای جارێکی دروستی کاتەوە لەگەڵ دروستی کرد لای هەبێت چونکە لەبەرئەوە بێگومان ئەو قسەیە ڕاستە ئەگەر بێت و بەردێک دەربێنی لە زراوە سەدەهای تر دروست ئەکاتەوە بێگومان ئەها بۆیە دەرهێنانەکەی لەبەرئەوە یەکسەر باشترە. دەری ئەهێنی یانی شتێک نییە بڵێی بەردی زراو دەرێنم زۆر جار هەیە ئەم قسەیە لەناو خەڵکا لای ئێمەش ئەکرێ دکتۆر وەڵا فڵان کەس بەردی زراویان بۆ دەرێناوە زراوەکەیان بۆ دەرێن نەهێناوە شتی وا نییە ئەو بەردی کەناڵی جگەر بووە بەردەکە خزاوەتە کەناڵی جگەرەوە بۆیان دەرهێنا ئەو وازانەی ئەڵێ بەردی زراوەکەیان بۆ دەرهێناوە وا نییە چونکە بەرد لە زراوە دەرنایە زراو ئەبێ خۆ خۆی دەربێ ئۆرگانەکە دەربێ یەکسەر. ناسیاوێکمان هەبوو زراوی دەرهێنا بەڵام پێش زراو لەگەڵ دوای زراو ناڵێم ئەم ئەم نەخۆشیە بێ باسی پێش پاشەکەی بکەین زەرد هەڵگەڕانی پێست و سپێنەی چاو. یاوە یەکێکە لە نیشانەکانی بەردی زراو و نەخۆشی زراو، چونکە دوای نەشتەرگەرەکە پێیان وت ڕەنگ و ڕۆت هاتۆتەوە سەر خۆی، ئەم قسەیانە کرد، ڕاستە ئەمە؟ بێگومان ئەو قسەیە ڕاستە، وەکو باسمان کرد وەکو باسمان کرد لە بیدایەتە ئەگەر بێت و بەردەکە بخزێتە کەناڵی جگەرەوە تووشی زەردوویی ئەکات، تەبعەن هەچ کاتێ بەردەکەش خزایە کەناڵی جگەرەوە ئێمە ناتوانین لەو دەقەیا زراو لابەرین ئەبێ جارێ پێش هەموو شتێ بەردی کەناڵی جگەرەکە لابەرین لە ڕێگەی نازوڕێکەوە کە لە دەمەوە ئەچێتە ژوورەوە پێوترێ ERCP ئەچین بەردەکە دەرێنین و ئەیهێنێتە دەرەوە دوای ئەوە هەڵەسین بە نەشتەرگەری لابردنی زراوەکە بێگومان قسەکەی جەنابت ڕاستە ئەگەر بەردەکە خزا پێست و سپێنەی چاوی زەرد هەڵەگەڕێ بەس ئەبێ بە زووترین کات ئەمە فریای کەوی چونکە تووشی ماکی خراپی ئەکا لە دوایە ئەبێ بە خێرایی ئەو بەردە دەربێنین ئینجا باشتر وایە لە هەمان session ا زراوەکەش دەربێنی بۆ؟ چونکە ئەگەر هاتوو بەردێ وەکو لانە خان باسی کرد فێرە بی ئەگەر بەردێ خزایە ناو کەناڵی جگەرەوە ئیتر فێرە بێ ئەگەر خێرا زراوەکە دەرنێنی بەردی کەش ئەخزێتە ناوەوە بەدوایە چونکە کەناڵی زراو تەوەسوع ئەکات لەبەرئەوە زۆر زۆر ئاسان یانی حازرە بۆ ئەوی بەردی کەش دابەزێ لەبەرئەوە خێرا ئەگەر هاتوو ئێمە بەردی کەناڵی جگەرەکەمان لابرد بە پەلە یەکسەر زراوەکەشی ئەبێ بۆ لابەرین بۆی کە بەردی کە نەخزێتە ناو کەناڵی باشە جگەرەوە. دکتۆر باست لەوە کرد زۆرتر بۆ نمونە لە تەمەنی 40 ساڵیە ئەم زراوە فێری وابێ کە بەرد دروست کات بەڵێ. ئەی لە تەمەنی مناڵیا نییە بۆ نمونە مناڵێک توشی بەردی زراو ئەم بابەتانە بووبێ؟ پرسیارێکی جوانە بێگومان زۆر زۆر کەمە لە مناڵیا دروست بێ بەڵام بێگومان لە مناڵیا دروست ئەبێ بە تایبەتی لەو مناڵانەیە کە نەخۆشی خوێنیان هەیە سک مەسەلەن نەخۆشێک هەیە پێترێ sickle cell anemia یان sickle cell anemia بڵێین لە مەنتەقەی بەسڕە و ئەوانە زۆرە لای ئێمە کەمترە hereditary spherocytosis ئەمانە نەخۆشی خوێنن کەوا ئەکات لانە خان ئەم خوێنەکە تەحەلول ئەکا کە خوێن تەحەلولی کرد ئیتر تێکچوونی مادەی زەردووی و بڵێین ئەمانە لە لەشا ڕوو ئەیا ئەبێتە هۆی تێکچوونی وەزائیفی جگەر و دروستبوونی بەرد لە زراوە. بێگومان لەوانەیە هەنێ جار لە مناڵیشا ڕووبا، زۆر بە دەگمەنیش، زۆر بە دەگمەنیش لەوانەیە مناڵەکە هیچ کێشەیەکی سەحی و خوێنیشی نەبێ، بەڵام جاری وایە بەردی زراو تووشی ئەوە ڕووی بێ. یاوە کە بەردی زراوی هەبوو. ئیتر ئەو کاتە دکتۆر چ کاتێک حاڵەتەکە ئەوەندە مەترسیدارە ئاستەکەی تر ئەگاتە ئەوەی کە ئەڵێن ئەمە تووشی شێرپەنجەی توورەکەی زراو بووە؟ یانی کەڵەکەبوونی بەردەکەیە، بەداخەوە ئێستا لە لای ئیهمالی نەخۆشەکەیە، چییە؟ بەڵێ لای ئێمە ئەتوانم بڵێم زۆر بوو ئەم مەسەلەیە، مەسەلەن سەیرەکەی نەخۆش کە ئەینێری بۆ لای پزیشکی پسپۆری سۆنار کە بۆی ئەکا ئەڵێ گرێی هەیە لە تورەکەی زراویا گرێیە، ئەم گرێیانە ئێمە دایمەن زۆر نەسیحەتی نەخۆشەکان ئەکەین ئەگەر هاتوو گرێکە خوار سانتیم بوو یەک دانە بوو، خوار یەک سانتیم خوار دە ملیم بوو یەک دانە بوو ئەتوانین موتابەعەی بکەین سێ مانگ جارێ شەش مانگ جارێ سۆنەرێکی بۆ کەینەوە با بزانین هیچی لێ ناتوانە ئەگەر عەدەدەکە زیایی کرد لە سیان یان چوە سەرو یەک سانتیم بە پەلە ئەبێ ئەو زراوە لابەریت چونکە مەترسی توشبوون بە سەرەتانی زراو ئەو کاتە بە شێرپەنجەی زراو زیا ئەکا و بەداخیشەوە مەسەلەن هەیە بەس زۆر نییە مەسەلەن نەخۆش یەتە لات بۆ بەردی زراو یا بۆ نیشانەکانی تۆش بە بەردی زراو تێگەی دوایی کە سەیرەکەی سۆنەری بۆ کەیت و پێویستەکا CT scan ی بۆ کەی دەرەچێ بەداخەوە شێرپەنجەی یانی گەیشتۆتە مەرحەلەیەک کە توشی شێرپەنجەی زراو بووە ئەو کاتە چارەسەرەکەی ئاسان نییە بەڕاستی بە دەرهێنانی تورەکەکە ئەو مەترسیە کەمە بێتەوە یان؟ ئەگەر هاتوو توش نەبووبێ ئەگەر توش نەبووبێ ئەگەر توش بووبێت زەحمەتە نەخێر ئەگەر توش بووبێت خۆ نەشتەرگەری هەر بۆ کرێ مەسەلەن زراوەکە لابرێ و بەشێ لە جگەر لابرێ ئەو مەنتەقەیە لابرێ نەشتەرگەریەکی گەورەیە بەڵام هەر ئیحتیمالی هەڵانەوەی زۆر زۆرە ئەگەر توش بووبێت بەس ئەگەر توش نەبووبێت. بەس بە لابردنی تورەکەی زراوەکە و گرێکانی کە لەسەرێتی ئیتر نەخۆشەکە نەجاتی ئەبێت توشی باشە دکتۆر ئەو کەسانەی کە پزیشکێکی وەکو بەڕێزت پێیان وتوە کە تۆ لە زراو تا بەرد هەیە بەڵام پێویستی بە نەشتەرگەری نیە و چونکە نیشانەی نیە وتمان ئەوانەی کە نیشانەیان نیە هەندێک کات پێویست ناکات نەشتەرگەریشیان بۆ ئەنجام بدرێت بەڵام ئەم کەسە بینی ترس و قەلەقیەکی زۆر لە دڵ و دەروونیا دروست دەبێت بەردەوام ئەڵێ من وا باشترە زراوم دەرکەم پێویستە کا دەریکەم بەردی تیایە ئیتر کۆمەڵێک شت لە مێشکی خۆیا دروست دەکات تۆ ڕێنمایی چیە بۆ کەسانە بۆ نمونە ئیتر کە تۆ بە تۆیان وت بەردی زراوت هەیە ئیتر ئەبێ بەردەوام بیر لەوە بکەیتەوە کا بێ ئەم زراوە دەرکەی. ئەو قسەی زۆر ڕاستە تەبعەن زۆر جار هەیە ئەم نەسیحەتە بە نەخۆش ئەڵێی بەس نەخۆشێک کە لە مێشکیا چەسپی کە ئەم بەردی زراوەی هەیە و لاناچێ بە ڕەئی من من گەیشتومەتە ئەو قەناعەتەی دوای چەنەها ساڵ مەسەلەن لە خێبرە ئەو زراوە بێ لابرێ باشترە چونکە ئەم کەسە قەناعەت بەوە ناکات ئیتر تەواو هەتا ئێوارە تۆ بۆی باس کەی کە ئەم بەردە چارەسەری وایە وایە هەرچ نیشانەیە لە لەشیا دروست بێت تەنانەت گەر خواردنێکی پیسیش بخوا توشی سکچون و ڕشانەوە بێ ئەڵێ هی زراوەکەمە لەبەرئەوە سەرەکی حاڵەتێکی نەفسی وای بۆ دروست ئەکات مادام زراوەکەش بەردی هەیە لای بەری ئیتر ئیسراحەت ئەکات تەواو ئەو کەسە لەبەرئەوە گەر هاتوو مەسەلەن سایکۆلۆجیەن گەیشتە ئەو مەرحەلەی کە ئەم بەردی زراوە زەرەرم لێیە و من یەکێکم لەوانەی کە بڕوام بە هینیش هەیە لانە خان لە بە common sense هەیە یانی زۆر کەس هەیە هەست بە شت ئەکات یانی لە خۆیا مەسەلەن نەخۆش هەبووە نەک بۆ لای من بۆ لای من و بۆ لای دکتۆری کەش چەنەها جار ڕوویاوە گرێیەکی هەبووە لە غودەیا بۆ نموونە ئەمە لەوانەیە لە مەسەلەکە دەربچین لە بابەتەکە گرێیەکی هەبووە لە غودەیا کاکە تۆ پێویستە بە نەشتەرگەری نیە نا من ئەم گرێیەم خنکێنێ بۆ بۆم لابەری کاکە پێویستە پێی نیە ئەم لا ئەو لا ئەو لا ئیتر زۆر ناهاتە چین دوای کە نەشتەرگەری بۆ کەی سێرەکەی گرێکە دەرچە گرێکی شێرپەنجەیە ڕوویاوە یانی بەڕاستی ڕوویاوە یانی ئەم کەسە کە هەستی دڵی خەبەر یاوە خۆی ئا مەسەلەن بەپی بەپی زانست مەسەلەن سێرەکەی تۆڵی پێویستە پێی نیە یانی گرێکە پێویستمان بە ئەوەیە موتابەعەی کەین پێویستمان بەوەیە وای لێ بکەین سۆنەر پێ ناڵێ کە شتێکە سۆنەر پێ ناڵێ کە ئەمە گرێیەکی خراپە کەچی کە بۆی دەرەکی گرێکی نەشت شێرپەنجە دەرەچێ لەبەرئەوە هەندێک جار خەڵک هەیە خۆی هەست بە شتێک ئەکا یانی کەوتی و زراوم بۆ لابەرە ترسی بۆی لانەبەیت و بەردەکە بخزێتە خوارەوە دوایی هێتەوە سەر تۆ ئەڵێ خەتای تۆ بوو من وتم با ئەو بەردە لابەرم تۆ نەویەت. دەستت خۆش بێت دکتۆر دیاری نیاز پسپۆڕی نەشتەرگەری گشتی زۆر زۆر سوپاس بۆ زۆر سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت دکتۆر گیان ماندوو نەبی دەست خۆش.